دست پێکی دەن سەلام براهیمە، ئەز مهندسە زیراعیمە و ئەز پرۆژە دەم ساڵ دە کار دکم. ئە پرۆژە بەژاری تەربسپیەیە. پرۆژەمە ئەبووە کەتیە ساڵە پێنجادە دەست پێکرە 2015دە. و پرۆژەمەنی دەست پێکرد شتێکی بچووک بە هەن بهێن هەن پەڕەح بوو. ئەم کار تێ دەتکن ئەنیمە بە ئەندامە حەمید تەبلی هەب ئەم کار دکن وەکە مدەینن شینی بۆ مدەینن ئەم خیارە باجانە کوسە ینی هەچنەوە شینیە های ئەم دەینن هەم ئەمش کاری هەندور دەینن و کارێک دەربەدەژی مدەینن وەکوش دەربەدەژی مە سیر پیباز ئەو نامەدانینە و هێژی ینی کارا باجانە سۆر خیارەوە هەر تشتێ دەمێ هابینی دەژی پێکرە. پرۆژەمە ناوێ دەم ساڵە یعنی هەر دەمێ ساڵێ ئنتاشتێ دەهەیە وەک بێ هەر چار فەسلادە ئنتاجاوی ناکی هەیە و چاوە ئەو پرۆژەمە دەست پێ کرد مەدی زەفە هاتە سەر باژاردە وەدع کچێ بوو و وەکن هام دوڵدعی نەخۆشیە دەنە هەر تشت گرتیە گومە بخۆب خۆمە چێ نەکردبانەمە ینی مساعدەکی باژارەکن مڵەترەکن ینی وەدعکی زەحمەت هات ژووی وەدعی و زەحمەت و حدو جیهات گتن ئە بە فکرە هات بالامە و ئەم دەست بێ پرۆژێ بکن. هەر شینایەکی وختێ هەیە و دەماوی هەیە ینی سەر فەرقی نەقەباوە هەین ها جان نەوەک خیارە نە خیار نەوەک دۆڵمانە هەر یەک دەمەکەوەی هەیە هەیە هەری زوو چێت بێ خەیارام بکارم بێژین زوو ئنتاجاوی چێت بێ ژبەر گەرمایی دەیژی و گەلکی هیچ گەرمایەت کە چقااجە و گەرم بێ مساعدیت کێ گۆ چیبکە و کوساژی ئەو ژی تەقریبا دۆر هەی بەکونی بێ وا دەرات بەشی ئنتاجیتکە مەشروعێمە ئابوریاژنی دەست دێمە ئاریکاریە دێمە و ئەم پێ درابن ئەم دۆر بیست ئەندامانە بێ دەرێ و جار ناژێ کار زەحمەتت بێ پەرەحت بێ ئەم ئەندام نەدیتێن کار بکن تێدا ئەم هەر دخوازن ئن و تشکی نوچێ بکن تشتێکی فەرەح بکن ینی هەنگاری خۆ مەستر بکەن هیچ بۆ مەمثلن ئەم مەساحەت کە باشیش بغاتێنش سووکە ئن و نەب حاجە تاش دە ببن ئن و ئەز کێ خۆش بووم بهاتناوە و ئەبنا تاعبەکە ژنێرە و ژنا ژنێ کە داخۆ داخویا کردن و چی کرد و ساتاوە خۆش.